سلاو لە بینەرانی پرۆگرامی گەلەری خۆشحاڵ و بەختەوەرین ئەم جارەشیان لە شاری سلێمانی پایتەختی ڕۆشنبیری بەهۆی بەڕێز و خۆشەویست دەگەینەوە بۆی لە نزیکەوە میوانێکی ئازیز و خۆشەویست بدوێنین و بچینە نێو کایەکانی ژیانی هونەری و ڕۆژنامەوانی و کاری نووسین و کتێبخانە. ڕەنگە کەس نەبێ لە ئێمە ئاشنای نواندن و کار و پرۆژە و نووسینەکانی مامۆستای خۆشەویست مامۆستا یاسین قادر بەرزنجی نەبێت. بۆیە ئەمڕۆ خۆمان بە خۆشحاڵ دەزانین کە لە خزمەتی بەڕێزیان داین و لە نزیکەوە ئەم بەرنامە لەگەڵ مامۆستا یاسین قادر بەرزنجی دەکەین. مامۆستا جیان بەخێر بێ بۆ بەرنامەی گەلەری. زۆر زۆر سپاس. خۆشحاڵم لە بەرنامەی گەلەریە ڕوبەڕووی بینەرانی ئەم کەناڵە ئازیزە بمەوە، کەناڵی ئاسمانی ڕێگا کە یەک لە بەرهەمەکانی دێرینترین و تێکۆشەرترین لایەنی سیاسیە لە عێراقا و لە کوردستانە کاویش حزبی شووی عێراقا. ڕێزم هەیە بۆ یەک بە یەک کارمەندانی کەناڵەکەتان بۆ بەرنامەی گەلەریش هیوای درەوشانەوەی زیاترا خوازم. زۆر سپاس مامۆستا جیان. بابگەڕێنەوە بۆ ساڵی 1972، ئەو کاتانی بەڕێستان لە ڕێگەی چالاکی قوتابخانەکان وەک یەکەم ئەزموی هونەری لە شانۆ لە بەرهەمێک بەشداریت کرد. ئەو بەرهەمەش خۆت نووسیوتە پیری کوردپەروەر. بمانگەڕێنەوە بۆ ئەو ساتانە و چۆن ئاشنای هونەری شانۆ بوویت؟ ساڵی 72 بوو. ئەو خوێندنگایە متیامە خوێندناوەندی سلێمانی کوڕان دەکەوتە تەنیشت ئامادەی سلێمانی کە پیانە وسانەوی سلێمانی کوڕان. دێرینترین شانۆ لە شاری سلێمانیە لەو خوێندنگەیە بوو. بەو پێیە من و چەنگ هاوکارێکی ترم کە حەزمان لە نواندنەکان بۆ چووینە پرۆڤەکان. پرۆڤەکانی ئەو دەمە تیپە ناسراوەکان لە سلێمانی کۆمەڵی ونەروێژەی کوردی کە ساڵێ دواتر شەرەفی ئەندامێتیم وەرگرت لەو کۆمەڵەیە. یەکەم شوێنە کە من بوومە ئەندام تایە کۆمەڵی ونەروێژەی کوردی و تیپی نواندنی سلێمانی وە چەنگ تیپ و گرروپێکی تر هەبوون. گرروپێکیان گرروپی نواندنی خانەی مامۆستایانی سلێمانی لەوێ شانۆگەری بڕیار و ئەنجام کرا نووسینی مامۆستا ئەمینی مرزا کەریم. ئەو بەرهەمانەی تیپی نواندنی سلێمانی بە تایبەت بەرهەمەکانی هونەرمەندی خوالێ خۆش و سمکۆ عزیز پەلکێشی کردم بۆ لای ئەفسونی نواندن و هونەری شانۆ. پەلکێشی بە شێوەیە کردم کە لەگەڵە ئەژیان و لەگەڵما ئەژیا لەگەڵ تێپەڕبوونی کاتە زیاتر خولیاکەم بۆ تەمسیلکردن و بۆ پیشەی ئەکتەری بۆ خولیای ئەکتەری زیادیە کرد. و دواتریش بێ لە بەرهەمانە چەند بەرهەمێکی ترم لەسەر هۆڵی شانۆی زانکۆی سلێمانی بینی. هەر مناڵ بووم لە یەکی ناوەندی و دوو ناوەندی لە دەرهێنانی مامۆستای گەورەم ئەحمەد سالار بوون وەک پیسکەی تەرپین یەکێ لەوانە بوو. ئەمە وای لێ کردم کە تەواو ئاوێتە بم لەگەڵ ئەو هونەرەیە وەک ئارەزوو وەک حەز وەک خۆشەویستی بۆ شانۆ، بەڵام وەک تێگەیشتن لە پیشەی ئەکتەری و لە خولیای ئەکتەری و لە بەرپرسیارەتی هونەرمەندیەتی کە ئێستەشی لەگەڵ ئاوێ لای من بەرپرسیارەتیەکی گەلێک دژوار و گرانە. وە چەند بەرهەمێکی دوای ئەوان لەگەڵ دامەزرانی تیپی پێشڕەوی شانۆی کوردیە کە دیسانەوە دوای کۆمەڵ لە ساڵی 76 دووەم وێزگەی کارکردنی من ئەوە بوو لە تیپی پێشراوە بووم بە ئەندام تا ساڵی 1981 وە لە چەنگ بەرهەمێکی ناسراوی ئەو تیپەیە بەشداریم کرد. بینی نێو بەرهەمانە وەکو چەخماخە و وەکو درامای لانەوازان و هەندێک لە دراماکانی هەولێر کە لە تەلەڤیزیۆنە پیشانە دران ئەمانە وای لێ کردم زیاتر هۆگر بم. دانیشم بە دیار شاشەی بچووکەوە بۆ بینینی ئەو درامایانە. هەڵبەت دراماکانی ئەوسا زۆربیان لە شانۆوە، هەمان دیکۆر و لۆکیشنە شانۆیەکە بوو، دیمەنەکانی شانۆ بۆ گوێزرانەوە بۆ تەلەڤیزیۆن و تۆمارەکران. وە چەند بەرهەمێکی برایانی هونەرمەندم لە شاری کەرکووک وەک مەرەزە و بەهاری دزرا و ئەمانە تەواو وایان لێ کردم هۆگری ئەو هونەرە بم. هەستمە کرد خولیای وەرزشیشمە بوو کاک زیاد، بەڵام مرۆڤ دائیمە لە بەخشش و لە ڕنگ پێدانەوەی توانەکانە سیفەتی زاڵ هەڵبژێرێ باشە. زانی من زیاتر بۆ ئەکتەری دەزێم.
او بو لپیری کل پروره که با خوم نوسی بوم دوی ریکوتن نامی ازاری حفته با کاریگری او خونه غنوی کردهاتی و او ازادی لکردستان فرام بو بو او شانوگریم نوسی شانوگری که وقت تکس رنگ امر رو بیخوینی نوا تکسی که زور اصایی اصایی با دروش مو با اوکات زور بو هوری هنرمندم محمد عثمان در هنری بو دوری سر چیشی ارده بخوم که پیره که بو پیری کرد پرور لوا و چند برهمیش کمان کرد و وقت و فرمود چوم چلش و قتاب خانه کن به تحدید لسالی کتایی هفته و سه و سرطه هفته و چواره بوم قتابیه چی سرچی خونکار و شاگرده چی رازگو لبردستی مامستای همیشه عزیزم مامستای گورم قاتو بدی عدارتاش بله. که به خانمی شانوی کردی نو دبریه به حق خانمی شانوی کردیه لبیل اوپریتی کتایی زورداره دورم دینی اوپریت خلاتی یکمیه نالسر آسیه مو عراق که روشتین هشتا کرد لشار اما بون که هاتی نوا کرد چوبون شخ بله رکوتا که آوا بو لبو سردمه بو لکتایی زورداری شا دورم بینی لچنگ بر همیشتری چالش کتاب کنالکان دورم بینی بله ایدی ویزگی تازه تر دستی پیکر به دوای اندامیتیم لکوملا دو ایشم کردوه یکمیان نواندن و لشان درامه ایک تلویزیونی به نوی چایی ویتنام لنوسینی شهیدی نمر درشاد مریوانی دوامیان نواندن و لشان اوگری کهوی اصنگر لنوسینی مامستای گوره شیرکو بیکرس حتن پیش رو سالی کتای هفته و پینج و سرطه هفته و شش با من قناقی که زور گرنگ بو چونکه وقت جناب دزانی همو شانو دوستان و هنرمندانی کرد زنن تیپی پیش روی شانوی کردی رولی چی زور گرنجی رولی چی مزنی بینی لسر اصلی شانوی کردی و بستایلی که نو حد نکرد تکانی چی با شانو دا اوکات به تأکید اوی هنرمند یاسین برزدی زیاده کاتو لزورین هنرمند کانی تر اوی که لچندین بواری تایب دا کاری کردو لهمو بارکان دا با پلی امتیاز سرکوتینی تداهی نوا یاسین برزنزی وکو اکتر که لنا راستی حفته کنده تستر شانو وکو اکترشی کارامولی هاتو دردکویتو تا استاش او رولانه که ادای کردون لنمایش شانوی کن و لدراما کن اشارتی با داره جزی پنزه دیاره وکو اکتر دواتر دید وکو نوسر هلویستو قصه لسه سندین نمایشو لسه سندین بواری دراما و بواری تلویزیون دبید لیره جا نوسینکان یاسین برزنزی با اخی تایبتی خوان هیا هستکه کسی چی کارامو رخ نگری چی لهاتوه ده توانه باوردی مفردات شانوی شی بکات و قصه لسر شانوی لسر دراما بکات لبوار اشترکه که یاسین زور تیده سرکوتوه و دستشی بالای هیا لبواری که کرنوی ارشیفه که براستی اما کاری چی یکزار گرنگه چو که براستی اما ملتی چی بزاکیرین اشکال چی گوره من لگل او رابردوه هیا که همانه هیچ زانیر یک ما لسر نیه که یاسین هولی داوه در رجای کامل یک بواری روزنامه‌وانی و کو روزنامه‌نویس هر سال لگل او هنرمند برزانی که سرتا کانی شانوی کردیان درست کرد و قصه لگل کردند و دیالوج دوری رجی لگل درست کردند دواتر آمانه دکومنت کدوا هر سال همو او دکومنتانی لکتیب کد کو کرده تو که براسی ام کتیب یکی لکتیب هر گرینگ کانی بواری ارشیف و میجوش شانوی کردیا که من آگاه دارم تنان لپارت کانی توری کردستانی زور به بایخ و سری ام کتیب مامسته یاسین دکن وکو سرتساوی چی علمی و میجوی کاری لسد کرد بو یاسین برزنزی یچ یک لو هنرمندانه که تمن چی زوری بشانو بخشیوه لم تمن اجدا لهم قناخ کان و لهم وزگ کانی وکو کسی چی داه نر در کوتوا او زور گنشه تا امرو تا روشگاری امرو مان لگل دابه که یاسین بردوام لکاری شانوی زور گلو هنرمندانه که لحفته و هشتا کان در کون دبین زور سیستی شامپیو دیارا تارا دیک خواب نوان هی ولا بوارک دور کنن تو بلا ما مستا یاسین هر وک اوی که کورا گنزکی 20 سالکی سالی هفته کان به بهمان گروتین بر دوام تا استاج اتوانی 45 ساعت لقاعی چی پروفیشن و منتو لهمو محفل شانوی کان وجودی چی بر دوامی هيا براستی بونی کسی چی وک یاسین برزنزی لبواری شانوی کوردیا کاریگری چی زور ارینی بسروتی ام بروتی شانوی کوردیا درست کدوا من هیوادارم تمنی دریج بید خواهی گوره تمنی زیادتر بکات و زیادتر لخزمتی شانوی کردیه بیتو لون خوشیانی چاک بیتو و کلم آخیره توشیاتو هیوه سرفرازی بوده خوازم
ما مستعد جگل کاریشانو تو لصالی هفته چهار و کورسیش ل مهرجانی کمی کرد ل هولی خود ل بغداد ل گورانی چی هنرمندی شهید قادر کابان بجاره مالی ویرانم بسر شو بعدی جینم ام یاد ولی چی ببیردین تو او ریکو توابو اما کله چالشی کتاب خانه کان له اپریت وشانو گری کان مشق معنا کردو کار معنا کرد ما مستای هنرمند انور قرداغی او هاو کارکان موسیقی کان وک ما مستا خالی سرکار او ما مستای صلاح روف او دلیل ابراهیم او البرد عیسا او فر ببورا ما بسم فرانسیس داوود او ما مستای گورو ویلیام یوحنا دهاتن بول بزادنی قطابی لبیت چند کسی که ایمال اوپریت کانا و دنگان تاقی کردین او تیانی او با کورز باشن اتن بین بردیانی لو چند گورانیا کورز بوم اوی لبیرم ما بیا او گورانیا بو کتو فرمودی شهید قایر کابان گورانی کجالی هنرمند حسن گرمیانی چند گورانیا بو که ایمال لبرهمکانی تیپی موسقای سلیمانیا بله او بجداریم کردوا حزت بو گورانی چون بو او کات حزت دکر ببی با گورانی بیش من بله او ارزوی که تا استال گل مهاجی بر لای من او راستی که یعنی بو چون یکم هیا گورترین بهره هنری بو هنرمند بو مروف بگشتی و بو هنرمند بشه وی تایبت دنکوشیه دنکوشی او هنری که نتوانی بدستی بینید لازل و جکانی قرجی هر مروفه هر یه شکمان چون دروز بوا دنگ من بو شویه ابیستریتا و خوز یا دنگم خوش بوا وک او هنرمندانا هر چنگ دنگم بکاریان راو لچنگ شانو گریب دراما یکا گرانیان پیوتوم بلام دنگ خوشی بهره یکی گوره یا اکتریش بو خوی جوره که لگرانی بیش اکثریش جوابی دنگی باش بیه تو دنگی زال بیه تو دنگی پاک بیه تو دنگی لبر بیه بو او رولانی که پی اس پی ان بو کاراکترانی کلا سر شانو به یان سینما یان تلویزیون ابر جسته انا کا کواته پیشی اکتری لگل پیشی گورانی بیه جیا زور دور نیم لے کوا بله بس گورانی مان کرد بو اند پیوستی بهایده یی شکل دنگ جوان کانی گورانی فارسی هنری فارسیش هنری که زور کاریگری لسر تاچی کردیه لسر کاملگای کردیه با حکمی دراوسیتی با حکمی نزیکی زمان زمانی فارسی و زمانی کردی لیه کوا و هایده یه شکلوانه که همیشه حزکم جمله بیه هر هایده نه شجریان مهستی گلپایگانی ستار امانا گورانی بیجی پسندن لیمن ای تک یه گاه ناتوان از ناامیدی خسته از بیم پرداهای دور بار سفر را بسته گفتی که در سختی و غم پشت و پناه من شدی در کور راه زندگی فانوس راه من شدی بسی ما مستبدی عدارتا شد کرد وگ ما مستای چی جیانی هنری تو بلام لدوای او کامل کسایتی دیارو هنرمندی گوره هبون که امرت کهان زیادتر به تو آشنا کرد اوانیش ما مستا احمد سالارو عثمان چوارو کسانی تریش لم کات دا چی پیامه کتی بایان من دوای داده بدیعا ما مستا عثمان چوار شانو گریه کی پی آماده کردین با سرشانو بنای فایلی 67 که دوایی حزکم بدریش ترقصیل سرکین لو شانو گریه دوری سرکین بینی و خلاتی باشترین اکتری سلیمانی مورگر منو هاوکاری خوشویستم هنرمند آشتی عثمان دانش لو ساله دو اکتری یکم بین لسر آستی همو خندرگاکانی سلیمانی او شانو گریه منی زیادر آشنا کر با مامسا چیوار لبی و پیش نیازی با کلمتی وره تیپه که خوامان بله لطیپی پیش رو لای من خویشی گوره بو هر او هفته منی برد هر او هفته ور گیرم به اندام لو تیپه پیش کوتون بود لچنکاری که بجداریم کرد
هەڵبەتە جەناب دەزانی ئەو تیپە گەورە هونەرمەند و شانۆکارانی کورد ئەندامونتیایە بەرپرس بوون لەو تیپە. لەوێوە مامەسا ئەحمەد سالار لە ساڵی 76 بووە مامەستا و هونەرمەند و نمونەی هونەر نمونەی سەرەشی هونەری شانۆ لای من بووە گەورە و خۆشەویستم لە کارکردنە لە 76ەوە تا ئەم ڕۆژەی من و بەڕێزە قسەیتیاکەین من لەگەڵ مامەسا سالارە دانەبڕاوم و چەندین کاری شانۆیی و تەلەڤیزیۆنی و تەنانەت درامای ڕادیۆییمان بەیەکەوە کردووە بەرنامەی هونەری و بەرنامەی هەمەڕەنگمان لە ڕادیۆ پێشکەش کردووە پێکەوە بەیەکەوە گۆڤارمان هەبووە لەگەڵ هاوکارانی تری تیپەکەمانە وەک مامۆستا ئەرسەلان دەروێش سەرنووسەری گۆڤاری شانۆ بۆ براکانی تر وە خوشکانی تر لەو تیپەیە هەموو کۆمەکمان کردووە بەیەکەوە بە هەرەوەزی کاری جوانمان هێنایە بەر دیدەی بینەری کورد کە هیوادارم لە ئێوانی شەروە جوان و پەسەند بوو بێ لەوێ و لە وێزگەی پێشڕەوەوە دواتر ئەگەر قسەی لەسەر بکەین پەرم بە کاری هونەری خۆمدا. پێش فایلی 67 تۆ لە زۆر بەرهەمی تر بەشداریت کرد، بەڵام زیاتر لە فایلی 67 دەرکەوتی. ئایا کارەکتەرەکە بوو یان ڕۆڵی دەرهێنەر بوو یان توانای تۆ بوو کە ئەزموونێکی زیاتری پێبخشی؟ توانم بڵێم هەمووی بن پێکەوە. لەو زەمانەیە بە خۆت نەزانن سانسۆر لەسەر بەرهەمی شانۆیی زۆر زۆر بەهێز بوو، زۆر چاوزەق بوون، زۆر چاوتیش بوون، زۆر مەترسیدار بوون، تەنانەت تۆقێنەریش بوون. لەبەرەوە پەنامانە بەردەبەر هەڵبژارنی و تێکستانەی باسی خەباتی فەلەستینیانە کرد، باسی کەمبۆدیایانە کرد، باسی لاوسیانە کرد، باسی ڤێتنامیانە کرد، ئەمە هەموو کەسیای زانی دەلالەتە بۆ کێشەی کورد و بەڵام لە جەوهەردا کێشەکە کێشەی کورد کێشەی کوردە. لە فایلی 67 کە نووسەرێکی عێراقی پێشکەوتن خواز نووسیوێتی بە ناوی ئیسماعیل فەیاد ئیسماعیل مامەستا چێوار خۆشی کردبووی بە کوردی، من ڕۆڵی سەرەکیم بینی باسی نانەوایەکە کە بە هەڵە ئیژیرێت بەیانیەگە چێ بۆ سەر ئیشەکە ژنەکەی بەجێ هێشتووە، ژن و دایکی بەجێ هێشتووە یان ژێنێ بە هەڵە ئەگیرێت بە تاوانبارێکی ئەوەی تەقەی کردووە لە جوولەکەکان ئەی خەنە زیندانەوە بە هەمە بە هەموو شێوەیەک ئازار و ئەشکەنجەیە دەن دواجار لە ژێر ئەشکەنجەیانە ئەمرێت. ئەو ساتەی ئەمرێت تەلیفۆنە کرێ بۆ پۆلیسخانەکە بۆ دەستگاکەی دەرزگای لێکۆڵینەوەکە ئەڵێن تاوانبار ڕاستەقینەکەمان دۆزیەوە بەڵام بە چیەکی ئەو مردووە. ئەو شانۆگەریە زۆر جوان بجار ڕێکەوتێکە یەکاک زیادەمەوێت بۆ جەنابت و خوشکوبرە بینەرەکانی بەرنامەی گەلەری بگێڕمەوە. ئێمە ئەو بەرهەمە کە کرا من خوێندکار بووم لە دواخۆناغی ئامادەی کشتوکاڵی بەکرەجووە لەگەڵ چەند هونەرمەندێکە وەک ئاشتی دانش، هاشم عوسمان، قوبار ڕەسوڵ، فوادی حەمەی عوسمان بە بەشداری لەگەڵ قوتابخانەیەکی کچانە بە ناوی قوتابخانەی ئەزمەر بوو پێم وایە مامەسا چێوار لەوێ کچی هەڵبژاردە بوو. ئەم ئەکتەر و بەشدارانە ئاگادارن ئێمە لە پرۆڤەیا بووین. برادرێکی کەمان ناوی قادر مستەفا بوو هەر ئەکتەر بووتیایە گەلێکیان تەمسیلیان نەکردبوو بە هۆی من و ئاشتێوە هاتنە ئیشەکەوە، گەلێکیان پێشتر بەشداریان هەبوو بوو. ئێمە پرۆڤەمانە کرد ڕۆژێک هەڵبەتە خوێندنگاکە ئێمە لە بەکرەجووە بوو ئامادەی کشتوکاڵ، ڕۆژێک ئۆتۆمبیلی ئەمنی بە دناوی سلێمانی خۆی کرد بە قوتابخانەوە، ئێمەیان بردە دەرەوە من و هاشم و قایر. چییە مەسەلە بەڕێوەبەروتی هیچ چەر و پرسیارێکیان لێتان هەیە؟ بەسیتە، بردیانینە ئەمنی سەرچنار لەوێ 3 ساعتێ لە ژوورێکە دایان ناین بەبێ ئەوی هیچمان لێپرسن ڕەوانیان کردین بۆ ئەمنی سلێمانی و یەکسەر بۆ ژوورەوە. شەوێ درەنگ بردیانین بۆ لێکۆڵینەوە بۆ ئازاردان و بۆ لێپرسینەوە. لەوێ تێگەیشتم بەیاننامەیەک بڵاو کرابەوە لە خوێندنگاکەی ئێمە لە پۆلەکەی ئێمە شاگیرا بوو لە سەر جەم پۆلەکان ئەو بەیاننامەیە سەر تۆ کە تۆ بڵاو سوێنە من چێ زۆر نزیکە لێوەی قایر و هاشم بە گومان ئەوانیان هێنا و بەڵام منیان بەوە دانابوو لە بەرەوەی لە چالاکی وتاربێژە بەشدار بووم خێتابە لە چالاکی ڕۆشنبیریان نەشری دیوارم دەرەکرد هەڵمەوە ئاسیشتم تیانوسی من لەو کاتەشا ئەندام بووم لە شانە ئاگرینەکان و لە ڕێخستنە پتەوەکانی حزبی شووی عراق قیادەی مرکزی
اوانه کاریگری لسرم هبو ام انزانی بچ شوی انوسم یان بچ شوی هنر نمایجکم شان وګریکان می انزانی لبرو ګمانه کله سر من بو کاک زیاره کو دوی ک براینه وی شوی کم هنګ ازار یاندین شوی کش دوایی باش بو واسطه کرا بو من و امش تک من نکرده بو بیگو من دوای راپرین زانیم دو هاوری خوم اندامی سرکی بون لکومالی رمزدرانی کردستانا او بیان نمانه ان بلاو کرده بو بلان بسر یمه یعنا سپن کچوی نوی تکستکا من پیه بو او دو برادرم چه غاشم و کاقر دوری پچوچیان هبو لی شکه کم برسو دوری لاوی چی من دوری سرکی ما بو فرصت یک بو بو اوی تکستکا لبرکم پیانت شو شش شو مای نوالی وکاتی اندره شانوگر یکم به توابی لبر بو یه ما هفته یک بو پروفمان تیعه کرد هر خوین نو بو حت ما داره ما مساچه وان زوری پی خوش بو تی باش بو گرت یعنی اجنا و باشی بو لبر نکره او کاتیش آمان جه که بو آمان جه که بو با قضیه چی گوره ما نزانی با خبات ما نزانی پیش مرگ تازه چو بو بشا خومن با پیش مرگ لیشار زانی هنرمندی کرد همو بو حرکان شیوکاری موزیک و گورانی شانو اوانی کل شهر کانه ایش مانه کل شهر وشک کانه ایش مانه کل سران سری کردستانه دنگ یک بوین بود دنگانه وی دنگی اوان بوین که بانگوازی شورشی انحل کرده بوله و شاخانه راقی انده بو که آلای کردهایتی و رزگاری خوازیان اشکایه و لشهر بو جوره بلا مدره و هنرکه ایم سنگر یک بو سنگری شهر بو اوان سنگر قای مکانی لشهر بو ایم لشهر بو بله هنر مسئله چی زور گوره بو قضیه چی گوره بو پرسی اگ بو که لپیناوی دیان کس توشی اشکر جدان بون توشی لیه پرسی نو بون بانگا من بو خوم شده که او توم لچاق او هاوریانی تر نبینه بونه منه نوی هنرمندی گوره قادر کابانه بود لبر او بو که کشتیان لبر اوی هنری چی جوانی پیه بو اشیان زانی کومونیسته لبر او بونیان کردو گوره کشی شوان بزر کرو بیگور ما کس نشو سر گوره که درودی خیری با بنیلی هست فایلی شست و حوت گرنگه که یو بو کاغ زیاد بله اوی دوره که من وابو بنا حق جیره بو خوشم بنا حق جیره بو رای کوتی چی سیر بو ریششم کم زیایی کره و حفته نمتاشی پیشتریش نمتاشی و حفته ایتر ریشه که زورم دانا و دوهای مانگه لپروفا پیشکش مان کرد دنگوی که زور باشی دایا و بدوهای لطیپی پیش رو که بو ما اندام دوری باش یا نامه لبود شانو گریم مالاتا دوری کم بینی که شایانی وستان لسریه توانم قسم همی لسریه اگر فرموتان بله مامسا بابین بس لدراما بکین تو رولی زورد بینیو لدراما کن بلام اوی ایمه دمانوی لسته دا قصه لسر بکین رولی که جیاواز و درکوتنی که جیاواز ویش لدرامای ارزو بو که رولی فایقشت بینی پی من خوشا بزانین گورینی امستایلا چون بو بلا تو ایا توش وکو اکتریک تا چند لرولا که خوی راضی بود سر رای اوی که بینه ریش باشی وی که باش پیشوازیان لم رولای تو کرد
ئەوەش ئەزمونێکی شیرینە لە تۆماری بەرهەمەکانی منە لە یادگارە هونەرەکانمە. کارەکە کارێکی جوان بوو، چ وەک سینارۆ، چ وەک دەرهێنار، چ وەک لایەنە هونەرییەکان وە کۆمەڵی ئەکتەری زۆر باش بەشدار بوون تایە. بە تایبەت ئەو ئەکتەری کە زۆربەی دیمەنەکانم لەگەڵ یا بوو خاتون دەربین کاوانی بەڕاستی ئەو ڕۆڵی وە ڕۆڵەکانی کەشی هەمیشە باش بووە. بە تایبەت لێرە شخصیەتی سەبا و بوو بەش کارکتەری زاڵ لە دراماکەیە، بۆیە خۆشحاڵم کە ئەو ڕۆڵەشم بینی. من جەخ لەسەرەوە کەمەوە ئێمە یەکتەر کە بێ توانین زۆر کارکتەر تاقی بکەینەوە بە کارکتەرە نەرێنی خۆش دڵەقەکان و ناپەسەند و بێزراوەکانی ناو کۆمەڵگا تا کارکتەرە ئیجابی و ئەرێنیەکان کە خۆشەویست و دڵخوازی خەڵکەن کە شیرینن لە دڵی خەڵکیە. من بەختەوەرم ئەگەر لە هونەری نواندنە شتێکم بە شتێک کردبێ توانیومە یاری لەگەڵ ئەو کارکتەرە جیاجیانە بکەم. دۆستایەتیم لەگەڵ ژمارەیەک کارکتەری جیاواز لە یەکتر هەبووە، هەر بۆیە توانیمە درێژە بە کارەکەم و بە هونەرەکەم بم. لای من وایە ئەگەر تەنیا جۆرە کارکتەرێک ببینیت هەموو لەسەر هێڵێک بن، هەموو نزیک بن لە یەکەوە، ئەوە ئەکتەرێکی چەق بەستو یان چەق گرتو و نەماتی دەرەچیت. بۆیە ئەزمونەکان جیاجیابن لە یەک وەک هەموو کارێکی ئیبداعی و ئەفراندنەکانی تر لە هونەر و لە ئەدەبیاتە ئەنجامی باشتریە بێت. هیوادارم توانی بێتم بە دڵی جەماوەر و بینەر پەسەند بوو بم لای ڕووناکبیران و شانۆدەستان و دراما دۆستانی کورد ئەو جیاوازیە بکەن، ئەو هەڵسەنگەندنە هەبێت ئەکتەری لە ئەکتەرێکی تر جیاکەنەوە یان ڕۆڵی هەر ئەکتەرە لەگەڵ ڕۆڵەکانی تریا دەستنیشان بکەن. ئێمە ئەکتەر پێویستمان بەوەیە کە لێکدانەوەی زانستی لەسەر کارەکانمان بکرێ کە شتی بابەتی بوو ترێ دەربارەمان. هاوکات قەڵەمی ڕەخنەنووس و قەڵەمی پەرۆشی ئەو تۆ لەسەر دراما و شانۆگەریەکانمان بنووسن کە سوودی لێ ببینین. هیچ کارێکی هونەری نییە بە خۆتان نەزانن هاوڕێم بێکەم و کوڕی بێت، بەڵێ ئەمە وایە لەسەرێکەوە لەسەر یەکشەوە هیچ کارێکی هونەری نییە کە نەتوانێت قسەی لەسەر بکرێت. کارە باش و بە پێزەکان چ کارە ئاسان و سادەکان شایانی قسە لەسەرکردنن بۆ خۆی دەمێکی شەووتراوە. ڕەخنە و هەڵسەنگاندن و لێکدانەوەی زانستی و ئەکادمی لەسەر کار و پرۆژە هونەریەکان بەرچاوڕوونی ئەدات بە خوێنەر و بینەری بەرهەمەکان بە جەماوەر بە شێوەیەکی گشتی و ئیزافە ئەبێ بۆ سەر کارە هونەریەکان. زۆر مەسەلە هەیە لای بینەری ئاسایی پەنهانە شارراوەیە، بەڵام کە ڕەخنەگرێک کە قسەکەرێکی ژیر و وریا قسەی لەسەرەکە شتی تازەی تیا ئەدۆزیێتەوە بەرچاوڕوونی ئەدا بە خەڵکی کەوە بزانێ ئەم هونەرە بەو شێوەیە کراوە و لەو پێناوەیە کراوە. فایق، ئەوەی وارە لە چوو بوارە پرانتیار نەمای؟ لە چوو بوو، لە ناو سپیدارەکان بوو. سەباو، بۆچی ئەپرسیت؟ چی دەکرد لەوێ؟ چی مەکرد لەوێ سەباو؟ چی مەکرد؟ وەڵای هیچ، هەرچوون سەیرێکی ئەستێڵەکە بکەم بزانم ئاوەکە پڕ بووە. بەڵام لەوێ بینیم، هینم بینی. کێو بینی؟ ئەڵێم شتێکی پێیەوە تەوێ بیدرکێنی. دی پێم بڵێ چی بووە؟ هیچ نەبوو سەباو، هیچ نەبوو. سپیدارەکانە سوارم بینی. باشە، تۆ چی بوو سەیری ئەستێڵەکە؟ چی دەکرد لە ناو سپیدارەکە؟ دەکچێت سوزان، من لای ئەستێڵەکە وەستابووم، بەڵام لەوێ نازدارم بینی.
سوارم بینیوە کەچی ئستاڵی نازدارم بینیوە دەی فاقەگیان ئەدی بۆم باسکە هەرکە نازدارم بینی بەناو سپیدارەکان شوێنی کەوتە لەوێ سەباوە لەوێ لەگەڵ سوارە بینیم ئەی چۆن لەگەڵ سوارەی مام ئەوڵە بەڵێ بەم دووچاڵی خۆم دێمن لەگەڵ ئەوا بوو ئەزانی سەباو باسی چیە دەکرد بەنسی خۆشەویستی ئی دەوەرە سەباو جار دەوەرە با ئیکمەش وەک ئەوان بکەین وەرە با باسی خۆشەویستی بکەین سەباو جار نازداری مام محمو هەموو خۆشییەکم لە ژیانە سوارە بوو ئەویش لێزەوت کردم شەرت بێ سەباو دەوەرە سەباو بکەن وەرە ناما دەوەرە با قسەی خۆش بکەین سەباو باوەکو ئەوە لایەکەوە دانیشین و قسەی خۆش باسی خۆشەویستی بکەین دەوەرە سەباو مامۆستا لەنێو ئەو کارەکتەرانەی کە ڕۆڵ بینیوە لە دراماکان جگە لە فایقەشێر چ کارەکتەرێکی تر با بڵێین خۆت پێی سەرسام بوو یان لەگەڵ کارەکتەرەکەدا سەد دەرسەد ڕۆشی تەناو کەسایەتیەکەیت من بێ لەوانەی باسمان کرد لە شانۆگەری راپۆرتە لە نووسینی مامۆستا فوادی مەجی میسری ساڵی 1980 ڕۆڵێکی سەرەکیم بینی باوکی شەهیدێک بوو بە ناوی سۆفی پاڵەوانی شانۆگەریەکە بوو زۆر ئاوێتە بوو بووم هەم خۆم بە قورگی پرگریانەوە و بە فرمێسکی تەڕەوە دەهاتم و دەچوم بە شانۆکەدا دیالۆژ و دیمەنەکانم بەڕێئەکرد هەم بینەریش لەگەڵ ئەو دەورەیە ئەگریان تا ئاستێکە کەوتنە گریان هێندە کارەکە تراژیدی بوو هێندە کارە سادبار بوو هێندە غەمبار و فرمێسکێن بوو ئەوە یەکێکە لەو دەورانەی تا ئەمرم لە بیرم ناچێتەوە و کاری تر زۆر کراوە لە چه لە تیپی شانۆی سالارە کە من زۆربەی کارەکانم لە 83 تا ئێستا لەگەڵ ئەو تیپیا کردووە و ئەندامم تیایدا دیارترینیان ڕەنگە لای من کە بینەری کورد نەیدیوە تەنیا لەسەر شانۆ نمایشکراوە کارێکە من یەکێک نیم لە ئێوە کە ئامادەکردن بوو لەلایەن کاک دڵشاد حسێنەوە لە ڕۆمانی بەختیار علی بەڵێ ڕۆمانی کاک بەختیار علی دوایەمین هەناری دنیا من و هاوڕێم یونسی حەمەکاکە دەوری سەرێکی مانەبینی ئەو ڕۆڵەشم لەسەر شانۆ ڕۆڵێکی قورز بوو ماندووبوونی زۆری پێویست بوو پێم وایە لای جەماوەریش کارەکە بە شێوەیەکی گشتی پەسەند بوو کاک زیاد هەر کارەکتەرە وانەیەکی نوێیە بۆ تۆ عاشق بازیە لەگەڵ ئەوین و لەگەڵ خولیاکانی خۆتا لەگەڵ عاشقەکەی خۆتا سەرەتاتکێیە بۆ ئایندەیەکی هونەری گەشتەر سەرەتاتکێیەکەی کە بە دنیایەکی تر بگەی هەموو ڕۆڵەکان شیرینن لەلای من تۆ تەنیا کەسێکی 21 ساڵە گوناهێکی نەکردووە بەڵام ئێمە شەڕ کردینی بە دڕندە بە شەوشا بە ڕۆشا هەمیشە هەر شەڕ و شەڕ و شەڕ ئەمتوانی هاوڕێم ئەو ماوەی ڕزگارێ بکەم بەڵام شوێنێکم نەبوو پاچێتی تۆی تیا هەڵگرم کەواتە توانی ڕزگارم کەی بەڵام هیچ نەکرد ئەکرانە هێڵی ئەو هەموو ساڵە لە ژێر نەما بەرزێم بەڵام بەرامۆشە کردم ئێستا من چی لەو پاچێتی بکەم کە تۆ بازیەکەیت
سحرای کردمی بلرم برمی که به هیچ که کن اکریتا بلا بجاری شکا گرانی سوا بلی تو پیکاوا باز نبردنک گاری بل حسا کم لگل تو ای هم ببینم برو اخوان لگل یاقو بیدتا که همیشه پیدا وتم تو یکی اکلیم لیم بله من یکی اکلیم لیم ماموسا باسی گریانت کرد هنرمند همیشه خودان هستی چی ناسکه دیمنو روداوکان زو کاریگری لسر بجه دیلی چشتیک ماموسا یاسین قادر برزنجی گریان دو شد زور بون لبروی جیانی نتوی اما بشیویشی گشتی کار سادبار و پرل گریانه من رنگ گورترین کارسات که لجیانی من رویابه دوای کورو لکورو ازور گریم لدریجای و چنگ روژه دی من کانی خون پینا اجیره زور جا گریابون بوشوی نگریابون بلام دواتر و گورترین کارسات مرگیده چی خوشویستم بوا استشی لگل شات زور سپاس تکم لگل مردوی امولای که یستشی لگل بید او هر امهینی تو گریان من دوانی شعری که ماموستا گورانی مزن مخبینه و که با هیوای کری و تو دیسان نمتوانی امیست چند شعری که ماموستا گوران تو مرکم با پروژه دنگو آواز بلاو کمو لعنده ایش نزی که لدیوانی گوران رو دستم پی کردو نمتوانی تواوی کمو تو ماری کم هنده خورگم گریان گرتی من لگل آزاری خلچیا خمبارا بم لگل خوشیانا و کرونر من دیشی کن خوشحالا بم و کرون اگویر یک هر کسی که پروشی پیشکوتن بید لجیانی کوملگایا لگل همو دیمن جوانا کانا اگشیم و لگل همو دیمن دزیو گندل یکان و کارسات یا نکانا اتویم و والا گورم با ایششی ضروری نردیانم با کرکوک یا الله منی چنک بته که گیانه قناره نیچی ریشی گورو چور سر با تنظیماتی نوشاری کرکوک با پاره اخباریه کرابو منی شان نارد خوشتان از دانن آسگ لدز راوچی در باز ناوید آی ملعونی شیطان اما بوی آلم با چی دیار نید بلام اخ اخ خیر چی بو میری گورم؟ از که که من روحی تسلیم نکرد مقصدم حام یکی ها؟ بله نیچی را که من شانسیه بو درباز بو یعنی چی؟ او همو گوله سو سینه و هشتا هناسره ها؟ بختی من ایناوی بیتا قد کریم الان جن خوشکه کشم زیاده لگلیاتی کلاو بو گورم اگر رخصتم بیت به ملازم جاس مالیم بو او لیلو مجنونا قبری کل کنی هر دوشانی بیه گوتی که بم ارجک پلم لیه نکیت
ما مست تو لگل زود درهنر کارت کردو. بله. رنگ هر درهنریک از منی که تایبتی خویه بیو شتی کلی فر بودید. بله مگ بیستو منا نهی کس نبین. بله. بریار دوا هندیک درهنر که کارت لگل کردون ایتر جاریکتر کاریان لگل نکیوا. بله. چین سر هو کار کن لبرچی. لبروی تیانا و دیوما با ذخیره شی کم و با کرسته و زنیاری شی کم و حتی تا میدانه که شتی میدان اشتری حلب جرده ای باشتر بود دیوما در هنر کارم کردو لگل یا وینگر ایشکی رایی کردو یعنی یاری در درکی کلا خون شهر زاتر بود دانش تو جگری کشاو لدور و هیچ اضافه ایشی نبو با اکترکانی ایشکا چون که تازه چوبی نجیر بارکه و رامن کشاو لگل یا منو چنگ اکترک حس من کرد که اما در هنری که برج نیه دستو پی اس پیه لیش که خویه لکرده واری وای پیه لیم ماله بایم لای خوما بریارم او از مونه کار کردنه دوباره نکم و بگشتی لای من بشویشی گشتی نکر در هنر کن کار کردن لگل خلکی لیزان لبواره کن یعنی روشن بیر لهنر که یعنی خوان پیام لبخششو بر همه کن یعنی دلسوز لبره کردنی کار کن یعنی خم خور لدابین کردن و لچارسری گرفتکان یعنی پروش با بینی نوی برهمکان لی جماور ریز خوان ریز خوان ریز و حرمت با او جماوری که دین سیدی شانوگرکان یعنی به درامکان یعنی بینن اوانی که هزبه بر پرسیاری گوره اکر لکار کردن کار کردن براستی مسئولیت و توش بجداری لگل او جوره اپکی باشه لگل او خلک دلسوزه که پیامیان هیا که میدانی هنر به میدانی که خبات و تیکوشان زنن به درفتی که زنن با خدمت انسانی که بله ما مستبابین لای خیزانه کت که تو دو کروک چکتی بله روز و راستی و شانو شانو شد لخوشویستی شانو ناو ناو شانو بله بیگومان پی من خوشا باسیم نالکان بکی اوانیش رزکی هنریان گرتو و تا چن هاو کارن لگلباو چیان یا تا چن بینری کارکان یعنی وکو بینری که آسایی نگو کو کرو باوکی کچو باوکی من با حکمی کار کردنی بردوام لکایکانی هنره البته و کاری گر یک واسرا و تو باسر یک هاو سر دو راستی و روز و شانوی هر سیجگر گوشت من زور جار دیمنی درام اکنون لمالکی خواهم بود یعنی لمالی کسکاری خواهم بود کسان زیک کنم. اکثر من پیویز بود در هنر کیان من دوام کردم له هوسری بریزم یعنی له هر سیم نالکم بجداری بکن به بجداریان کرد زیاد دیارترین بجداری هی راستی کرم بود له درامای آرزو دوری مامستای منیه بود یه شکل کارکتر سریکی کن. اوانی تریش لکارکانی هنرمندی خوالی خوش و حسین مصریه هر سیانه که تریان بجداریان کردوه پیموه به اوان خدا حافظیان کرد لکاری هنری هیچ میلو خلیهشان نیه منیش تنیا سپاسم هی بویان لو چند کاریا هاو کار من بون هیچ داوکاری کم نیه چون که هنر به داوکاری نایت دی دبی آرزو بیرد هنر به فشار و به تکلیف و به پیش نیاز و امانه نایت دی بد کهو پارانه و تو نتوانی کسی پلچشی دنیای هنر که اگر لناخی خویا هنر سوز نبو بید بلا موکو رخ نگریگ لکارکانی تو قصده کن؟ زور زورم پی خوش و بو نوسینکانیشم نوسینکانم زور جر رجنوسی نوسینکانم پیشانیان دم به جوری درفتیان جوان دی ای بین جوان دی اگرم لسرنجا کانیان و زور سودم بینی ولیان ایسا خوش حالم که کچکم خولیای نوسینی هیا جا جهر شتی کرد نوسید هزدکم توانه چی تیه با آینده اتوانه پر با توانه ای خوی بدد بله بسی نوسینت کرد ببین دنیای روزنامه‌نی و بین باس ل کاری روزنامه‌نی برستم که این هر ل پیام نیرو دواتر دستی نوسران و دواتر ل دستی دامزرینر با کردستانی نیه و کوی از گی سرتاور بگیم
دواتر هەرێمی کوردستان و اینجا گۆڤاری شاکار و شانۆ. من بۆ وەڵامی ئەمیان قسەیەکی خۆشی هاوڕێیەک بنمونێنمەوە لە بەشی بوژانەوەی دڵ داخل کرابووم. چەند ساڵێ لەمە بەر نەخۆش بووم، هات سەیری کۆمپیوتەرەکەی سەرەوەی کرد، سەیری ئەوەی کرا و ئامێرە ئەو خەتەکان کە نەبزی دڵ و جوڵەی دڵ و ئەوانە پیشانە دەن، ڕەوشی دڵی نەخۆش. وتی ئەوەیان شانوێیە، ئەوەی دووەمیان ڕۆژنامەگەریە، سێهەمیان کتێبخانەی گشتییە. وتی هیلاکە کردوون، باش ناڕۆن لەبەر چاوم خەتەکان. جا من ژیانی من بەسەر ئەمانەیە دابەش بووە. شانۆ ماڵی یەکەم مە، ڕۆژنامە جیهانبی نیمە بۆ خزمەتی دووەم گەیاندنی پەیامێک ئەگەر پێم کرابێ خۆی یارمەتیابم. سێهەمیان کتێبخانەی گشتییە کە 35 ساڵی ڕابەق کارم تیا کردو، هەموو پیشەی فەرمانبەری و گەنجێتی لێوە بردووەتە سەر تا ئەمڕۆکی لەسەر بێ. ئەگەر توانی بێتم کتێب خوێندنەوە لای خەڵکی شیرین کەم و کە خزمەتی خەڵکم کردوێ لەو پێناوەیە خۆشحاڵم. و ئەمەوێ ئاماژەبەوە بم بۆ بینەری بەڕێز. من نۆ کتێبم لە بواری زانستی کتێبخانەکانە نووسی و وەرگێڕاوە، ئەوە ژمارەیەکی باشە، خۆشحاڵم پێی. و لە پاڵ کاری شانۆ ڕۆژنامەوانیدا ئەو ئەرکەش جێی شانازیمە، ئەگەر توانی بێتم جیا لە فەرمانبەرە تەقلیدیەکان کارم کردبێتیایە. منە مێ لێرە باسی ئەو بکەم کە جوانترینش لە ژیانی بەڕێز مامۆستا یاسین قادەبەردنجی، ئەوەیە کە ئەم وەک هونەرمەندە، وەک شانۆکارە، وەک سیناریستە، بەڕاستی ئەم خۆی نووسەرە. یانی کەمێک لە لای هەر لە هەموو وڵاتێکا، بەڵام بەتایبەت لە ئێمە کەمێک ڕێگەکەوێ ئەو کەسی کەوا خۆی کاراکتەرە ئەتوانێت کە بشنووسێت. ئەم خۆشبەختانە جگەلەوەی چەندین کتێب لە بواری شانۆ، لە بواری سیناریۆ و سینەمایە هەیە، بە یانی حزورێکی بەردەوامشی لە ڕۆژنامەکانە هەیە. یانی من لە چەندین ڕۆژنامە و گۆڤارە گۆشەکانی ئەبینم لەسەر هونەر، کە ئەوە بەڕاستی بۆ ژیانی هونەرمەند زۆر پێویستە، بۆ ژیانی ئەوانەی کە لە پەیمانگاکانە، لە پەیمانگای هونەرە جوانەکان، یاخود لە کۆلێژا لە سینەما ئەیانەوەی دەربارەی هونەر فێر بن، چونکە بەڕاستی بەشێکی گەورەی هونەر هەر پراکتیک نییە، بەشێکیشی تیۆریە. جا لەم ڕۆوە من لەو بڕوایم جگە لە بینینی ڕۆڵە جوانەکانی کە چەندین ڕۆڵی هەیە کە بەڕاستی توانێتی خزمەتێکی بەرچاو بە ئەڕەوتی هونەری کوردی بکات. لە ڕێی بەرهەمەند نووسینەکان و کتێب و گۆشەکانیشیەوە ئەو خزمەتەی دەوڵەمەندتر کردووە. و من لێرە هیوای بەردەوامی زۆر زیاتر و کاری جوانتر و بەردەوامتری لێ ئەخوازم، هەروەک خۆمان بە بینینی ڕاحەت بین. بابین باس لە مەرجی وەنەوشە بکەین. تۆ لە ڕێگەی مەرجی وەنەوشە وەنەوشەکانت لە مەرگ ڕزگار کرد، جیا لە بەرهەمەکانی ترت. بەڵام لە کاتێکدا کە ئێمە لە ناو هەفتەی توند و تیژی دژ بە ئافرەت داین و ڕۆژانەش توند و تیژێکی زۆر بەرامبەر بە ئافرەت دەکرێت، پەیامی مەرجی وەنەوشە چی بوو؟ من ئەگەر توانی بێتم وەنەوشەیەک لە مەرگ ڕزگار بکەم زۆر سەربەرزم. و هەولی ئەوەمدا و نووسەر هەوڵەیە، پێشنیازەکات دنیابینی خۆی ئەخاتە بەرچاو، دوایی چۆن جویلی ئەژیرە، چۆن ئەو سیستم و دەسەڵاتەی وڵادە بابڕێوە، چەند کار لەسەر ئەم نووسینانەکات. ئەمە مەسەری تر من بۆ خۆم گەشبین نیم بەرامبەر دەنگدانەوەی بەرهەمە هونەریەکان، ڕەنگانەوەی نووسینی نووسەران، خاوەن پەیامەکان لەلایەن ئەم سیستمەی کوردستانەوە. ئەجینە ئەگەر کار بە هونەرەکەی ئێمە بکرایە، کار لەسەر هونەرەکەی ئێمە بکرایە، کار لەسەر نووسینی نووسەرانی کورد بکرایە، ئێستا دنیایەکی زۆر جوانترمانە بوو لە بەرجیاتی ئەم کوردستانی ئێستا. بەڵام گەشبینم کە قەڵەمەکان بەردەوامن، هونەرمەندەکان بەردەوامن، کاروانێکی دوور و درێژە ڕێگای گەیشتن بە مەنزڵی بەختەوەری و سەرفرازی. هیوادارم ئەوانە ڕۆڵیان هەبێ. مەرگی وەنەوشە باس کرد، 3-4 جار چاپ کراوە بەڕێوەبەرێتی دژ بە توند و تیژی لە سلێمانی، کە هاوڕێی خۆشەویستم ئەفسەری ڕاگەیاندکار سەرکەوت عومەر بەڕێوەبەرێتی بڕیاریان داوە چاپی 5 بکەنەوە لە پاڵیا. کتێبی ترم هەیە بە ناوی
چاوەکانی تابان ئەوی چیرۆکی ڕۆژنامەنووسین دە چیرۆکە بۆ پرسەکانی ژن و ئافرەتی کورد نووسراون هەردووکی بە بەرگێکی گەورە بڵاوکەنەوە. مەرگی وەنەوشە هاوارێکە لە نووسەرێکی کوردەوە لە ڕۆژنامەنووسێکەوە بۆ نەمانی زوڵم و زۆر دەربارەی ڕەگەزی مێ، هاوارێکە بۆ ڕاگرتنی ئەو توندوتیژیەی کە تا ئەمڕۆ خوێنی لێە چوەڕێ لە کۆمەڵگادا. دوجار بینە سەر دوایین پرۆژەت وەک ئێمە لە نزیکەوە ئاگدار بین خوێندنەوەی شعرەکانی گۆرانە کە تا ئێستا شەش تێکستت لێ تۆمار کردووە. درامایەکە لە نووسینی مامۆستا عەبدوڕەزاق عەباس عەبدوڕەزاق و دەرهێنانی مامۆستا ئارسلان دەروێشوە. شانۆیەکە نووسینی نووسەری عراقی قاسم محەممەد و ڕووداوەکان کراوە بە کوردی. ئەم پرۆژانە کەی دێنەواری جێبەجێکرد؟ شانۆگەرێکە بەرەو ئەستێرەیەکی تر کە لای خۆمەوە بە کوردیم کردووە تێکستی مامۆستا قاسم محەممەدە بە هیواین لە ئەندەیەکی نزیکە بکەوینە کارکردن ئەندەیەکی لەبارتر، چونکە بۆ خۆتان زان بودجەی کارەشانوەیەکان هەمووی وەستاوە. بەڵام درامەکە هاوکارانم سەرگەرمانە خەریکن پێوەی هیوادارم بتوانین ئەکتەرانی تیپی شانەوەی سالار بیکەینە دیاریمان بۆ سەرەتای ساڵی ئایندە. ئەمێنێتەوە پرۆژەی تر لە کاتی ترابازەکرێت ئەمیان دەمێکە خولیامە چەند هاوڕێیەکی خۆشەویستم وەک عدنان کەریم، جەمال غەمبار، ئازاد بەرزنجی زیاتر لە خێزانەکەی خۆمەوە باسکەم ڕاستی کوڕم و وەرزێری برازام. زۆر هانیان دام کە بە دەنگێکی لەبار دەنگێکی شێعر دۆست شێعر تۆمارکەم پرۆژەی یەکەم دەست پێ کردووە. ئەم پرۆژەیە بەردەوامیشە بێت وەک قسەمان لێ کردووە لەگەڵ چەند دۆستێکی خۆشەویست ئاسپۆنسەری بکەن. پاشان وێزگەی دووەمم بەڵێنم بە بەڕێستان ناوە بە کەناڵی ڕێگا و بە شەخصی تۆی خۆشەویستم یەک لە شاعیرەکان هەڵبژێرم بۆی ئەلبومێکی لێ بکەین. پێشتر لە تەلەڤیزیۆنەکەەوە بڵاوکرێتەوە هەفتانە هەفتەی جارێ دووجار قەسیدەیەکی بخوێنمەوە، دوجار بە ئەلبومێ پێشکەشی جۆگرانی خۆشەویستی بکەم. شعر لای کورد شیرینە چونکە لە هونەرە دێرینەکانە لە داهێنانە دێرینەکانە من بۆ خۆشم شعرم نەنووسیوە، بەڵام زۆر شعر دۆستم، زۆر خولیای شعرم، هەمیشە شعرە خوێنمەوە، هەمیشە دیوانە شعر لە ژوور سەرمایە لە ژیانی خۆمە. لەم ڕێگەیەشەوە ئەمەوێت خزمەتی پێشکەش بکەم هەر بۆ زانیاریشتان لە زۆر وڵاتی پێشکەوتوو وەک رووسیا، وەک وڵاتی ئینگلیس، تەنانەت وەک میسری عەرەبی شاعیرەکان خۆیان شعر تۆمار ناکەن بەڵکو ئەکتەر تۆماریەکە بەڵێ خاوەند دەنگ بەڵێ بیستوومە یەسەنین و مایکۆفسکی و شاعرە گەورەکانی تری ڕووس پوشکین ئەمانە شعریان ئەکتەر خوێنوویانەتەوە ئەکتەر دێرینەکان لای ئینگلیز و هەروەها لای وڵاتانی ترەرەوە لە نزیکترین نمونە شعرەکانی گەورە شاعری عەرەب نزار قەبانی بە دەنگی عەبدوڵا غەیس و بە دەنگی مەحموود یاسین کە دوو ئەکتەری گەورەی عەرەبن خوێنراونەتەوە. بە ئێمە ئەکتەرانی کوردیش لەو دەرگایەش بین و لەو دەرگایەشەوە بتوانین بچینە ژوورێ و خزمەتی بە جۆگری خۆمان بکەین. چی لەوە جوانترە تۆ شعر بە جوانی پێشکەشی جۆگران بکەین؟ بەڵام لە کۆتاییدا زۆر سوپاس دەکەین کە ئەم میوانداریت قبول کردین. ئەگەر لە کۆتاییدا پەیامێک تبێ بۆ بەرنامەکەمان و بۆ ئازیزان و خۆشەویستانت. تەنیا پەیام، تەنیا قسە و تکای من، تکای هونەرمەندێکی کورد بۆ هەموو خەڵکی ئەوەیە کاتی ئەوە هاتووە پەیوەندیە مرۆییەکان بتەوتر بێ لە بینماندا، کاتی ئەوە هاتووە کەمتر بی لە بەرژەوەندیەکان کەینەوە، کاتی ئەوە هاتووە هەری کەمە لە ئاستی خۆمانەوە داوای سیستم بکەین، داوای عدالەتی کۆمەڵایەتی بکەین، داوای ئازادی بکەین بە مانافراوانەکەی. هیوادارم ئایندە کوردستانەکەمان کوردستانێکی جوانتر و گەشتتر و ئاودان بێت و سپاسم
بو برنامه کی جناب تو بخیر من سر هر دو چاوم زار سپاس بینندگان خوشبخت لیر داغشتن کوتای پروگرامی امجاری گالری تا لگال میوانیش تر بیای برز دگینو شاد و سرفراز با زار سپاس ما استجام بخیر من سر سپاس بخیر سپاس